هەموو لایەک پڕیەتی لە گەشتیار لە دوورترین ناوچەکانی هەرێمی کوردستانەوە هاتون بۆ ئێرە. گەلی دووبرایانە لە بناری چیای سەکران. گەشتیاران لە نێو بەفراو و ژێرسێبەری دارەبەرزەکانی چیاکە پشوو دەدەن، لە نێو ئاوی ساردی ڕووبار یاری دەکەن. لە ڕۆژێکی گەرمی هاویندا هاتوونەتە شوێنێکی فێنک و نزیک بە فراوی ناوچەکە و کاتێکی خۆش بەسەر دەبەن. بەڕاستی ئاو هەوایەکی زۆر زۆر خۆشی هەیە. هەولێر کە ئەمە لە ڕێگا دێن زۆر هیلاک و ماندوو دەبین، بەڵام کە دێنە ئێرکوانە ماندووبوونەکەمان لەبیر دەچێتەوە. چەند ساڵە ئێمە دین بۆ ئێرانە، سەکران جێیەکی زۆر خۆشە. ئای چەند ساڵ لە جیاوازەوە هاتین، بە زگورتێتی هاتین، بە ئایلەیە هاتین، سە لە سلێمانیەوە دوێنێ شەو هاتین، دوانزەی شەو گەشتین ئێرە. گەلی دووبرایان زۆر خۆشە، چیای سەکران هە زۆر خۆشە. لە مۆرزەدا پلەکانی گەرما بەرزن، لێرە دەگمەن هەست بە گەرما دەکەی. ئەمەش بۆ گەشتیاران زۆر چێژبەخشە و بەشێکی ئەوانەی هاتوونەتە گەشت چەند شەو و ڕۆژێک دەمێننەوە. زەیەکی زۆر خۆشە، خێزانیە. هەفتان ئێرکوانە زۆر زۆر خۆشە، یعنی هەموو شتێکی زۆر زۆر مەزبوتە. جێژ زۆر خۆشە، هاوین هاوارە زۆر خۆشە، بەس یەک مشکلی هەیە، خەتی ئینتەرنێتی نییە. هاتینێتەوە ئەو کەشتە بۆ ئەوەی کەشتێکی خۆش بکەین و کاتێکی خۆش بەسەر ببەین و لەگەڵ عائلەکەمان هاتین لەخوای بەزیادیبی لە هەموو کێشێک بەدوور بینە. خەڵکیش بە گشتی ڕۆژەکانی عەفتێ سەرقاڵە بە ئیش و کارەکانی ناوبازار، لەوەی جومعان دێت یان شەوک دێت لێرە دەمێنیتەوە، لەوەی زەوە بگۆڕی. گەلی دووبرایان و گەلی سەکران دووری 15 کیلۆمەتر دەکەونە باکووری ڕۆژەڵاتی قەزای چۆمان و ئاوی ڕووبار و ئاو هەڵدێرەکان سەرچاوەی بەفری چیای سەکران و دیمەنی سەوزی ناوچەکە وەرزی بەهار دەنوێنێت. تەیفور محەمەد، کوردستان 24، دەڤەری باڵەکایەتی.